دەکات. بەڕێزان سەبارەت بە دۆسەی ئاڵۆزیەکانی ئەمدوایی شنگال و ئەگەر و مەترسیەکانی بەردەم گەورەبوونی کێشە و ململانەکان لەو پرسەدا و هەڵوێستی لایەنە سیاسیەکانی هەرێمی کوردستان لەگەڵ بەڕێز ڕێبوار حەمەد و تەبێژی کۆمەڵی ئیسلامی گفتوگۆی زیاتر دەکەین. مامۆستا سڵاو لێبێ لەو پرسیارەوە دەست پێ بکەین. خوێنەوەی ئێوە چییە بۆ گرژی و ئاڵۆزیەکانی ئەمدوایی سنووری شنگال لە نێوان هێزەکانی یەبەشە و پێشمەرگەی ڕۆژئاوا؟ سڵاوی خوای گەورە لە بەڕێستان و لە بینەرانی کەناڵی ئاسمانی پەیام. ئەڵبەت یانی ئەگەر ئێمە بگەڕێینەوە بۆ پێش ئەو گرژیانەی کە هەیە، هەمیشە قسەکردن لەسەر مەترسیەکانی دوای داعێش و ئەو ئەگەرانەی کە ڕوبەڕووی کورد دەبێتەوە لە دوای کۆتایی هاتنی شەڕی داعێش بابەتێک بۆ یعنی بەردەوام جێی قسە لەسەرکردن بۆ بەردەوام بابەتێک بۆ جێی مەترسی هێز و لایەنە سیاسیەکان و چاودێرانی سیاسی و هەموو دۆستانی کورد بووە. ئەڵبەت یعنی ئەمە بێ بزانین کە تا ئێستا داعش ئەو دوژمنە بوو کە هەموو هێز و لایەنە سیاسیەکانی کۆ کردبووە و هەموو ئەو کەسانەی کە بەرگریان لە هەرێمی کوردستان و لە نیشتیمانی خۆیانەکرد هەم لێرە و هەم لە بەشەکانی تری عێراقی شەومانی کۆ کردبووە. بەڵام هەموو ئاماژەکان بۆ ئەوەن کە لە دوای کۆتایی هاتنی داعش و دوای ئەوەی کە مەترسی داعش لەسەر هەرێمی کوردستان و لەسەر عێراق بەگشتی نامێنێ، ڕەنگە یعنی ململانەکان لە هەرێمی کوردستانی شولا ناوچەکانی کەش بە ئاراستەیەکی کە بڕووە، سەرەتاکەشی لەو چەند ڕۆژە دەرکەوت کە ئەو گرژەی لە شنگار دروست بوو لە نێوان هێزە کوردیەکانی ئەو سنوورە. حەقیقەت ئێمە کۆمەڵی ئیسلامی بەڕوونی هەڵوێستی خۆمانمان وتووە و هەم لەسەر زمانی بەڕێز ئەمیری کۆمەڵی ئیسلامی و هەم لەسەر هەڵوێستی فەرمی کۆمەڵی ئیسلامیشمان لەو ڕۆڕا گەیاندووە کە کۆمەڵی ئیسلامی بە نسبەت کۆمەڵی ئیسلامی و ئێمە شەڕی کورد کوژی و خۆکوژی و براکوژی بابەتێکی تەحریم و تەجریم کراوە لای ئێمە و باوەڕمان وایە کورد هەرگیز نابێت جارێکی کە بگەڕێتەوە بۆ ئەو ڕابردووەی کە جگە لە نەهامەتی و جگە لە دەردەسەری هیچی بۆ کورد نەهێناوە. حەقیقەت و ئەزموونێکی تەجربە کراوە و دەرەنجامی تاڵی بەدەستەوە داوەوە، زربەی کوشندە و گورزی کوشندەشی لە خەباتی کورداەتی کورداوە لە ڕابرد و دامە یەک دوو. ئێمە ئەزموونی تاڵمان هەیە لەگەڵەوەی کە هێزە ئیقلیمیەکان و جەمسەرەکانی ناوچەکە بەردەوام لە خەبات و شۆڕشێک لە دواییەکەکانی کورد سوودی گەوریان لە ناکۆچی کورد کورد بینیوە و بۆ ئێمە جارێکی کە نابێ بگەڕێینەوە بۆ ئەزموونە تاڵە و ئێمە پێمان وایە نابێ هەرێمی کوردستان ببێتە شوێنی یەکلایی کردنەوەی ململانی ئیقلیمیەکان و شوێنی ئەوەی کە جەمسەرە گەورەکان بەرژەوەندیەکانی خۆیان بەدی بێنن و ئێمەش وەکو گەلی کورد قوربانی بین و جارێکی کە ئەزموونی دەوڵەتی ئەزموونی حکومدارەتی خۆمان بکەینەوە قوربانی و ئەو ئەزموونەی کە بەرەنجامی خەباتی چەند ساڵە و خەباتی شۆڕشێک لە دواییەکەکانی کورد و لە سەروی هەموو شیانەوە کە ئێمە ئێستا لە ساڵیادی ڕاپەڕینی گەلی کوردا دەژین، ئەزموونی ئەو ڕاپەڕینە گەورەیە کە گەلی کورد لە باشووری کوردستان قوربانی بۆدا، هەرگیز هاوڵاتیانی هەرێمی کوردستان قوربانی ئەویان بۆ قوربانیان بۆ ئەوە نەداکە ئێمە ئەزموونەکەمان یانی بخەینە مەترسیەوە. بەردەوامی قەیرانە سیاسەکانی هەرێمی کوردستان تا چەند هۆکارە بۆ دروستبوون و پەرەسەندنی ناکۆچیە سیاسی و بەرێکەوتنە سەربازیەکان لە نێوان دوو هێزی کوردیدا لە شنگال؟ ببوورەست کاک بەختیار نەمبیست پرسیارەکەت. زۆر باشە، پرسیارەکە بۆ بەڕێستان دووبارە دەکەمەوە. بەردەوامی قەیرانە سیاسیەکانی هەرێمی کوردستان تا چەند هۆکارە بۆ دروستبوون و پەرەسەندنی ناکۆچیە سیاسی و بەرێکەوتنە سەربازیەکان لە نێوان دوو هێزی کوردیدا لە شنگال؟ ئەزانی تەبەنە و لێکترازانە سیاسیە گەورەی لە هەرێمی کوردستانە نەک هۆکاری ئەو گرژەیە کە لە شنگال هەیە، هۆکاری زۆر مەترسی گەورەتری شەکە لە داهاتوودا ڕوبەڕوومان دەبێتەوە. بەتەکید ئەو واقعە سیاسی لە هەرێمی کوردستان هەیە، ئەو ئەزموونە تاڵەی حکومڕانی کە گەندەڵیەکەی تابینە قاقات شووەوە هاوڵاتیانی هەرێمی کوردستانی بێئومێد کردووە کە چاکسازی لە هەرێمی کوردستان ببێ، ئەو ئەزموونەی حکومڕانی کە بەڕاستی نەیتوانی شەراکەتێکی حەقیقی لە حکومڕانی خۆماڵی بەرجەستەکە و ئەزموونی دەستاودەستی دەستەڵات بە ئاشتیانە بێنێتە سەر بەردەمی هاوڵاتیان و ئەزموونی کاراکردنی پەرلەمانێکی فەعال و کاراکەنوێنەرایەتی ڕاستەوخۆی گەلەکە، پەرلەمانێک کە بتوانێت پەرلەمانی گەل بێ و بڕیاری خۆی بدا، ئەوانە بەتەکید مەترسی گەورەن
لێستادا و مەترسی گەورەتریشە بن لە داهاتوودا ئەگەر هێز و لایەنە سیاسیەکان بە دیاریکراوی ئەو لایەنانەی بڕیار بەدەستن لە هەرێمی کوردستان ئەگەر ئەوان هەنگاو نەنێن بۆ هەنگاوی یەکەم بۆ کاراکردنەوەی پەرلەمان بۆ بەخۆداچوونەوە لە ئەزموونی حکومڕانی ناوخۆیی کە لە زیاد لە جومگەیەک ئەزموونی حکومڕانیەتی ناوخۆیی لە هەرێمی کوردستان بەرەو فەشەل چووە و هەمووشمان لەو ڕۆژانە بیستینەوە ئەوە سیاسیەکان نین و چاودێرە سیاسیەکان نین کە بێئومێدن لە ئەزموونی حکومڕانی خۆماڵی بگراوە هاوڵاتیانی ئاسایی سەرجادەکانی هەرێمی کوردستانن و خەڵکی شارەکانن و خەڵکی راپەڕیوی 25 ساڵ بەر لە ئێستا و 26 ساڵ بەر لە ئێستای ئەزموونی راپەڕینی کوردن کە فعلاً ئەوانن بێئومێد بوونن ئەوانن پێیان وایە کە ئەمەی کە راپەڕینی بۆ کرا ئێستا بۆتە قوتی گەندەڵکاران لە هەرێمی کوردستان و ئەوانن کە خۆیان پێدەوڵەمەند کردووە بەشێک لە دەستەڵاتدارانی هەرێمی کوردستان بە شێوەیەکی ناشەرعی دەوڵەمەند بوون و بەشە زۆرەکەی خەڵکیش هەزار و فەقیرە و لە ئێستادا کەمترین موچەکە ڕووبع موچەیەکی ژاویش لە کاتی خۆی وەرناگرێت. ئێوە وەکو لایەنێکی سەرەکی هەرێمی کوردستان هەڵوێستان چییە لەبارەی ئەو ڕووداوانەوە؟ ئایا هەر تەماشاکرد دەبن یاخود چ هەوڵ و هەڵوێستێکتان دەبێ؟ ناوە بەشەکانی تری ناوچەکانیش بەشێکن لەو ناوچانەی کە ئەکەونە سنووری مادەی 140 لە هەرێمی کوردستان و ئێستا هێزی پێشمەرگە تێیدا نیشتەجێەوە ئەم هێزی پێشمەرگە قوربانی داوە بۆ ئەو ناوچانەی کە جێڕاوێتیەوە وانە بەشێکن لە خاچی هەرێمی کوردستان وابێ لە چوارچێوەی دامەزراوە یاسایی و شەرعیەکانی هەرێمی کوردستان حکومڕانی بکرێن و ئەبێ ئەو ناوچانە جارێکی کەش نەبێتەوە مەیدانی ململانی هەم هێزە کوردیەکان خۆیان و هەمیش ئەو هێزانەی تریش کە غەیرە کوردین و جاروبار باس لە مەترسی ئەوانی شەکرێ نامە پێمان وایە ئێمە یەکێک لە گرفتە گەورەکانمان لەگەڵ حکوومەتی ناوەند بەپێی دەستوور گرفتی خاکە کە تا ئێستا یەکلایی نەبووی تەوەلانی کەم لەگەڵ ئەو لێکترازانە سیاسیش کە لە هەرێمی کوردستان هەیە هێز و لایەنە سیاسیەکان لە هەرێمی کوردستان یەکدەنگن لەوەی کە ئەو خاکە خاکی هەرێمی کوردستانەوە دانیشتوانی بەشێکن لە دانیشتوانی کوردستان و ئابێ نەتیجە بە پێی چ مادەی 140 بێ یا بە پێی هەر ڕێکارێک بێ کە دواترە بێ بگەڕێنەوە سەر هەرێمی کوردستان و خاکەکەیان و هاوڵاتیەکانیشی بەشێکن لە دانیشتوانی هەرێمی کوردستان. مامۆستا عەلی باپیر لە دیدارێکیدا لەگەڵ ئاژانسی ئەنادۆڵ دەڵێت یانەوە ڕادەگەیەنێ کە شنگال لە چوارچێوەی نەخشەی هەرێمی کوردستاندایە بەڵام و پێویستیشە هەر مامۆستا عەلی باپیر دەڵێت پێویستیشە هەرێم لەو بارەیەوە بڕیاردا. پێچەوانەی ئەمەش بەرپرسێکی سەربازی یەبەشە بۆ یەکێک لە کەناڵەکان ڕایگەیاندووە ئەوان نانەوێت شنگال سەر بە هەرێمی کوردستان بێ. لەو نێوانەدا ئەو لایەنە چییە کە دەبێت بڕیار لە چارەنووسی شنگال بدات؟ بەلای ئێمە هێزە کوردستانیەکانن ئێمە بۆیە زیاد لە جارێکیش گوتومانە ئێمە پێویستە تەبایی سیاسی بگەڕێتەوە بۆ ناوماڵی کورد و ئێمە خۆمان هێز و لایەنە سیاسیەکان گفتوگۆکانمان چارەسەرکەین ئەو کاتەوانە دەرەنج سەرەتایەکی باشن بۆ یەکخستنەوەی هەڵوێستمان و بە تاکید هێز و لایەنە سیاسیەکانی کوردستانن و دامەزراوە فەرمیەکانی هەرێمی کوردستانن بەلای ئێمەوە کە بڕیار لەسەر ئەو ناوچانە دەن. زۆر باشە. بۆ بڕیاردان لەبارەی چارەنووسی شنگالەوە تا چەند گرنگە گوێ لە خەڵک و دانیشتوانی ڕەسەنی ناوچەکە بگیرێت تاکو بزانرێ خەڵکی شنگال خۆیان چێ بە فەرمانڕەوای خۆیان قبول دەکەن؟ ئەزانی کێشەکە ئێستا لەبەرەوەی لە شنگالە زیاتر قسە لەسەر شنگالە. ئەگەر ناخۆەوە ناوچەیەکی درێژبووە بۆ لەوێەوە دەست پێکات تا بەشەکانی تری کوردستانی شەچێت و بۆ مەسافەیەکی زۆر دوور تۆ زانی کە درێژە بێتەوە بۆ یا ئێمە پێمان وایە ئەویش و هەتا ئەو مۆ سنورانەی کە ناوچەک لە قۆناغێکدا پێیان وتراوە ناوچە جێناکۆکەکان دواتر ناوچەکانی دەرەوەی هەرێمی کوردستانن یا ناوچەی سنووری مادەی 140 هەر ناوێکی لێ بنین ئەمانە دانیشتوانی کوردن و بەشێکن خاکەکەیان بەشێکە لە خاکی هەرێمی کوردستان و بەشێکە لە باشووری کوردستان و ئەوان خۆیان بە پێی مادەی 140ش ئەبێ خۆیان بڕیار لەسەر چارەنووسی خۆیان بدەین دوای تەطبیع دوای ئاساییکردنەوەی بەداخەوە دەستەڵاتەیەک لە دوای یەکەکانی عێراق دوای ڕوخانی ڕژێمی پێشووش بە بیانووی جۆرا و جۆر نەویستراوە کە ڕاپرسی بکرێ و نەویستراوە ئەسڵەن تەطبیع بکرێ ئەو ناوچانە ئاسایی بکرێنەوە ئەوە جگە لەوەی کە حکومڕانانیش لە هەرێمی کوردستان لەو ڕووە کەم تەرخەمی گەورەیان هەیە. زۆر باشە. ئێوە پێتان وایە دۆخی شنگال هەر ئاوا دەمێنێتەوە یاخود بەرەو کوێ هەنگاو دەنێ؟ ئێمە پێمان وایە ئەو مەترسی کە لەوێ هەیە و لە بەشەکانی کەش ئەبێ ئەو مەترسیە تێپەڕێندرێ و جارێکی ئەیڵێمەوە ئەبێ هێز و لایەنە کوردیەکان
به هیچ شێوەیەک جارێکی کەبیر لەوە نەکەنەوە کە لوولەی تفەنگەکانیان بکەنەوە براکوردەکانیان لە هەر بەشێکی کوردستان بن و بە شەڕی کورتکوژی براکوژی بۆ ئەبە تەحلیم و تەجریم بکرێ و هەر کێشەیە کە بێ بە گفتوگۆ چارەسەر بکرێ و ئێمە بەنسبەت هەرێمی کوردستانیشەوە من جارێکی کە ئیڵێمەوە ئەبێ دەستەڵاتدارانی سیاسی لە هەرێمی کوردستان بە دیاریکراوی بڕیاربەدەستانی هەرێمی کوردستان لەوە تێبگەن کە ئێستا ئەو بارودۆخەی کە هەیە بە هیچ شێوەیەک مانەوەی بەم شێوەیە پەرلەمانێکی لە کارخراو ئێکترازانێکی سیاسی گەندەڵیەکی قوڵ ناشەفافی لە سەرچاوەکانی داهات بێئومێدی گەورە لەناو خەڵک و جەماوەر هەموو ئەوانە مەترسی گەورەن کە ڕووبەڕووی ئەزموونی حکومڕانی لە هەرێمی کوردستانە بنەوە هەنگاوی یەکەم ئەبێ بە جددی هێزە سەرەکیەکان لە هەرێمی کوردستان گفتوگۆ دەست پێ بکەن و بڕیاربەدەستانیش نابێت لەوە زیاتر خۆیان بدزنەوە لە کێشە ڕاستەقینەکان و نابێت لەوە زیاتر پەیامی نووسراو هەبێ و پابەند نەبن بە ناوەرۆکەکەی و ئیرادەی جددی نەبێ بۆ جێبەجێکردنی ناوەرۆکی ئەو پەیامانە کە هەیە بە تەکید ئەبێ بە جددی قسە لەسەر چارەسەری ئەو کێشانە بکرێ ئەگەرنا بە بڕوای ئێمە ئەوەی لە شنگال هەیە سەرەتایەتی و مەترسی گەورەتریش ڕوو لە هەرێمی کوردستان و ڕوو لە دانیشتوان و لە ئەزموونی حکومڕانی هەرێمی کوردستانی شەکاکە وەکو باسمان کرد ئەزموونی خەباتی چەند ساڵەی ئەو میللەتەیە و بەری خوێنی سەدان شەهیدی ئەم وڵات و نیشتیمانی خۆمانە بۆیە بەلای ئێمەوە هەنگاوی یەکەم چارەسەرکردنی ئەو ئەزموونەیە یاوە بەبێ ئەوەی بە چارەسەرکردنی ئەو قەیرانانەیە بەبێ دەستپێکردنەوەی گفتوگۆی جددی و چارەسەرکردنی گرفتە سیاسیەکان و پاشان دامەزراوەکانمان یاسایی ببنەوە دامەزراوە یاساییەکان بە وێنەی پەرلەمانی کوردستان بگەڕێنەوە سەرکاری خۆیان و ئەوان بڕیار بدەن لەسەر ئەو پەرلەمانی کوردستانە ئەبێ گفتوگۆ بکا لەسەر زۆرێک لەو پرسانە و بڕیار بدا و نەتیجە ئێمەش و هەموو هاوڵاتیانی هەرێمی کوردستان و حکوومەتیش پابەند بێ بە بڕیارەکانیانەوە نەک پەرلەمانێک کە نوێنەری خەڵکە کە گەل هەڵی بژاردووە کە میللەت دەنچی بێداوە ئێستا پەرلەمانتارەکانی لە ماڵەکانی خۆیان و بینای پەرلەمانیش ئەو معلومە کە پەرلەمانێکی لە کارخراو تەهمیشکرا و پەراوێزخرا و کە بەداخەوە یانی وای کردووە کە ئێستا هاوڵاتیان ئیرادەیان نەبێ ئەسڵەن بۆی کە ئومێدیان بە هەڵبژاردنەکانی داهاتوش بێت بەڕێز ڕێبوار حەمەد و تەبێژی فەرمی کۆمەڵی ئیسلامی کوردستان سوپاس بۆ بەڕێزتان